بەڵێ، خۆی هۆکارەکانی کوشتن ئەگەڕێتەوە بۆ زۆر شت. یەکێک لەو شتانەی کە ئەگەڕێتەوە، وەکو لە سەرەتا عەرزم کردی، پەروەردەی تاکەکەیە. تا چەندێک ئەم کەسە پەروەردە ئەکرێ لەسەر ئەوەی کاتێک کە توڕە ئەبێت خۆڕاگر بێ، دان بە خۆیا بگرێ، بتوانێت توڕە بوونەکەی بە شتی باش دەربڕێت، چونکە هەموو مرۆڤێک لە دنیادا هەر توڕە ئەبێت، کەس نییە توڕە نەبێت، بەڵام چۆن وا پەروەردە بکرێت کە توڕە بوو، توڕە بوونەکەی بە کۆمەڵە شتی باش دەرببڕێت. بۆ نموونە شتی باش وەکو چی؟ مەسەلەن کەسێک کە توڕە ئەبێ ئەچێ مەسەلەن کە کەسەکە شاعیر بێ ئەتوانێ بە شعر دەری بڕێت، توڕەبوونەکەی بە ڕێگای شعر دەرابڕێ، یان کەسێک سیناریۆنیستی بابەتی فلیمە یان بابەتێکی ترە بە ئەوە دەریە بڕێ، یان کەسانی ئاسایی کاتێک کە توڕە ئەبن شوێنەکە چۆڵەکەن، شوێنەکە بەجێ ئێڵن، یان ئەو شوێنە کە ئەزانن ڕووداوەکەی لێیەتی ئەتوانن دان بە خۆیانە بگرن، پشوو درێژی بکەن بۆ ئەوی کە ڕووداوەکە نەکەوێتەوە. دیارە ئەمە یەکێکیانە، یەکێکی تریان کۆمەڵێک بارودۆخی نەخوازراوە کە یەتە ناو کۆمەڵگاوە، بۆ نمونە بواری ئابووریە، نەخۆشیەکان، ترس لە نەخۆشی، زۆر جار ئەمە ئەبێتە هەڵچوون، لە پاڵ ئەوەیە شتێکی تر دێتە پێشەوە، ئەم هەڵچوونە ڕووبەڕووی کەسێک ئەبێتەوە کە کەسەکەی تر ئەوە بێت. یەکێکی تر لە بابەتەکان بۆ ئەوەی کە کوشتنی لەسەر دروست دەبێت دیاردەی چەکە، وەکو ئەوەی کە جەنابت باست کرد، بوونی چەک. مەسەلەن ئەوە کەسەکە تەسیاتێ، مەسەلەن لەوانەیە مەبەستی نەبێت لە پێشەوە کەسەکە بکوژێت یان کەسەکە ئەوە ببێ، بەڵام لە بەرامبەردا کۆمەڵە مناقەشە و کۆمەڵە قسەی تر و ئەوە وا ئەکا کە لە کۆتاییا ئەم کارەساتەی لێ بکەوێتەوە. کەواتە ڕۆڵی دایک و باوک لەو کاتەدا کە چەک بوونی هەیە لە ماڵەوە ئەبێ چی بێت هە لە هەمان کاتدا منداڵەکانی لێی بەدوور بن؟ تێنەگەشتم یانی واتە بۆ نە چەکێک لە ماڵەوە بوونیدا هەیە ئەبێ ڕۆڵی ئەو دایک و باوکە چی بێت لە کاتێکدا بۆ ئەوان ئەیانەوێ ئامۆژگاری منداڵەکەم کە مناڵەکە بە شێوەیەکی تر لێکدانەوە تەفسیری هەڵی بۆ ئەکات لە هزری خۆیان، لە هەمان کات لەوان ئەو مناڵ ئەو چەکە بەکار بێنێت بۆ ئەوی دەربڕینی توڕەبوونی خۆی. خۆی لە ئەسڵا چەک نابێ بە هیچ جۆرە بکەوێتە بەردەستی مناڵ، نە بەوەی کە تۆ متمانەت بە مناڵەکەت هەبێ کە دەستکاری ناکا، نە بەوەی کە تۆ مەسەلەن کۆمەڵە ئامۆژگاری بکەی و چاوت لەسەر بێت. چونکە دایمەن ئەم جۆرە شتانە لە کاتێکا دروست دەبێت بێ ئاگایی لە شتەکەدا. مەسەن بۆ نمونە کەس هەبووە مەسەلەی کوشتنیش زۆرجار نەبۆتە ئەوەی کە بە ئەنقەست ئەم کەسە کەسێکی تر بکوژێ، هۆکارەکە ئەوە بووە ئەم چەکە فیشەکی لەبەر بووە، یان ئەم چەکە یاری پێکراوە، یان ئەم چەکە بە جۆرێک لە جۆرەکان کەسەکەی بەرامبەری کوشتووە. بۆیە بە هیچ جۆرێک ئەو کەسانەی کە چەکیان پێیە یەکەم بەرپرسیارێتیان ئەوەیە یان چەک نابێ بێنێتە ماڵەوە، یان چەک کە هاتە ماڵەوە ئەبێ لە شوێنێک دابندرێت کە منداڵ و گەنج و هەرزەکار دەستی پێ ناگات، چونکە کاتێک کە دەستی پێگا هەموو شتێک بیان دایمەن مرۆڤەکان فزوڵین، دایمەن مرۆڤەکان دایانەوێت هەموو شتێک تاقی بکەنەوە، بگەنە ئەنجامی هەموو شتەکان، بە تایبەتیش چەک مەسەلەن هەموو کەس پێی باشە بینیویەتی کە چۆن بەکاردەهێندرێت لە ئەفلامەکانە، لە social media، لەم شوێنانە، ئەویش دەیەوێت بەو شێوەیە بەکاری بێنێ، لەوانەیە لەوە تێنەگەیشتبێت چەند مەترسیدارە، چۆن تۆ ئەمە کە بەکار دێنیت گیانی کەسێک ئەخەیتە مەترسیەوە، هەموو ئەم شتانە. بۆیە باشترە چەک دائیمەن دوور بێت لە دەستی یان لە بەکارهێنانی مناڵ و گەنج و هەرزەکار. بەڵێ، لە هەمان کاتدا لەوانەیە لە بەشێک لە هەنێکیان بیانەوێت سەرکێشی ئەنجام بدەن، نازانن لەم کاتەدا ڕۆحی کەسێک لەناو ئەچێت و نامێنێت. ئێمە باسمان لە پەروەردەی تاک کرد، باسمان لە خێزان کە ڕۆڵی خێزان، بەڵام ئەوێ باس لە ڕۆڵی کۆمەڵگا بکەین لەگەڵ ژینگە، ئەمانە تا چەند بە هۆکار دائەندرێت بۆ منە پاڵنەر بن بۆ ئەم کەسە یان هانی ئەم کەسە بن کە ڕووداوێکی ئاوا ئەنجام بدات؟ من سەرەتا باسم کرد وتم کۆمەڵگای عێراق بە شێوەیەکی گشتی کۆمەڵگایەکی عەسکەرتاریە. چونکە جەنگ بە دوای جەنگە، شەڕ بە دوای شەڕە، تاکو ئێستەکانەش لە عێراقا و لە کوردستانیشا تا ڕادەیەکی زۆر شەڕ کۆتایی پێ نەهاتووە. هەتا ئێستاش ئێمە مەترسی جەنگێکی ترمان لەبەردەمایە لە ئایندەدا، بەڵام نازانین ئەو جەنگە چییە. مەسەن زۆر جار هەیە لێرە و لەوێ کۆمەڵێک چالاکی دەکرێت لە گروپەکانەوە هێرش دەکرێتە سەر دام و دەستگاکان هێرش دەکرێتە ئەمە هەموو ئەمانە بیرکردنەوەی کۆمەڵگا بەو ئاراستەیە ئابات کە کۆمەڵگاکە بیرێکی عەسکەرتاری بیر بکاتەوە، چونکە دایمە لە ناو کۆمەڵگایەکە کە کاتێک تۆ بتەوێت کۆمەڵگایەکی مەدەنی دروست بکەی، کۆمەڵگای مەدەنی ئەو کۆمەڵگایە پێویست پێویستە ئاسایشی تاک و ئاسایشی کۆمەڵگاکە بە شێوەیەکی گشتی پارێزراو بێ. لە نەپاراستنی ئاسایشەکە، لە پاراستنی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی دایمەن ئەم ڕووداوانە ئەکەوێتەوە. کەسەکە بیر لەوە ئەکاتەوە دایمەن دایمەن بۆچی بۆچی مەسەلەن تاک هەڵەستێ بە کوشتنی بەرامبەر یان هەڵەستێ کەسێک لە ناو ئەبات بە مەبەست ئەمە ئەکات چونکە لە ئەنجامی ئەوەیە ئەم تاکە بۆ ئەو لە بیرکردنەوەکانی خۆیدا بۆتە بەربەست لە بەردەمی گەیشتن بە ئامانجەکانی هەموو کات وا بیرەکاتەوە کە ئەو بەربەستەی کە ئەم بۆی دایانێ لە بەرامبەردا ئەم دەیەوێ لای با لە نەتیجەدا کەسی بەرامبەر کە تاوانکارە بیر لە تاوان ئەکاتەوە ئەو کەسەیە کە لە کۆتاییە وەڕەز دەبێت لە لابردنی بەربەستەکانیان بۆی لا ناچێ ئامانجەکانی ئەکەوێتە مەترسیەوە خۆی ژیانی ئەکەوێتە شێوەیەکی تر ئیتر بیر لەوە ئەکاتەوە ئەجا خاوەنی ئەو کەسێک کە بەربەستەکەی بۆ دروستەکە ئەم لابەرێت. بە چی؟ بۆ ئەوەی کە لە ژیانا ژیانی بسڕێتەوە، بیکوژێ یا شتێکی لێ بکا، دەگاتە ئەوە. بەڵام هەمیشە ئەو بیرکردنەوە بیرکردنەوەیەکی هەڵەیە، چونکە ئەوەنەی کە ئەم سەر خۆی سەرقاڵەکە بە لابردنی ئەو بەربەستانە ئەتوانێ ئاراستەی خۆی بگۆڕێ، ئەوە هەر لابا لە ژیانی خۆیا بیسڕێتەوە، بە جۆرێک لە جۆرەکان بیر لە ژیانێکی تازە بکاتەوە، بیر لەوە بکاتەوە کە ئەوەیە. دایمەن هەموو شەڕەکان، هەموو ئاژاوەکان، هەموو توڕەبوونەکان، هەموو هەڵچوون و کێشە و گیروگرفتەکان لە دنیادا کە سەری هەڵداوە، لە کۆتاییا ئەگەر کوشتنیشی لێ کەوتبێتەوە، ئەگەر مەسەن کارەساتیشی لێ کەوتبێتەوە، لە کۆتاییا هەر ئەبێ بە دانیشتن، بە لێتێگەیشتن، بە قسەکردن، بەوەی کە بگەنە ئاستێک ئەم کۆمەڵە خاڵ بەجێ بێڵێت و بچێتە سەر لە خاڵەکانی ئەو نزیک بێتەوە یان ئەو بە هەمان شێوە بەرامبەرەکە لە خاڵەکان نزیک بێتەوە. کەواتە پێش ئەوەی ئێمە هەڵبچین و کارەساتێک و ڕووداوێک لە دەستمان بکەوێتەوە ئەبێ بیر لەوە بکەینەوە کە ئێمە بە دانیشتن بە گفتوگۆ هەن کەسیش نییە لەم دنیایەدا بەشی خۆی زەرەد بەرنەکەوێت بەشی خۆی لە ئامانجەکانی نەدرێت هەموو تاکێک ئەمەی بەرەکەوێت بەڵام باشترە کەسەکە بیر لەوە بکاتەوە دایمەن بە تێگەیشتن، بە دەرچوون، بە تێپەڕاندن لەم ڕووداوە، ڕووداوەکە تێپەڕێنێ و کۆتایی پێ بێنێ. هەر کاتێک مەسە ئەم کەسە بەوە کۆتایی پێ نەهێنا، بەوە کۆتایی پێ هێنا کە شەڕەکە شەڕێک ئەنجام بە یان ڕووداوێک بکاتەوە، تێبینی بکە لە دوای پێنج دەقە، لە دوای دە دەقە، لە دوای کارەساتەکە کە کەسێکی بریندار کردووە یا کەسێک یان چەند کەسێکی کوشتووە یا شتێکی لەو بابەتە کردووە پەشیمان نەبێتەوە. ئەنجا تێئەگا کە هەموو ژیانی خۆی خستۆتە مەترسیەوە. تۆ ببینە بمبورە ئەو کەسانەی کە ئەو کەسانەی کە خەڵق ئەکوژن یان کەسانی تر یان هەڕەشەن بۆ کوشتنی خەڵق لەوە دوای ئەوە کە کەسەکە ئەکوشن بۆچی ڕائەکەن بۆچی شوێنەکە بەجێ ئەڵن بۆچی مەسەلەن سێرکە ئاسایشی خۆشی هی ماڵ و منداڵەکەشی هی ژیانیشی خۆشی خستە مەترسیەوە و نەیتوانی تر بە ئاسوودەیی بژی ئەمە لەوانەیە ئەگەر ئەو کاتە بیتوانیایە لێبوردە بووایە بەرامبەر بە کارەساتەکە نە ژیانی خۆی وای لێ دەهات و نە ژیانی بەرامبەرەکەشی ئەگەیبەوە و نە پەشیمانیش دروست ئەبوو لە ناو بابەتەکە. چونکە لە کۆتاییا ئەبێ باجی هەڵەکەی خۆی با کە ئەنجامی داوە. لە قسەکانتا ئاماژەت بە ئامانج کرد، هەر کەسێک بیەوێت بمنە بە ئامانجێک بگات، بیەوێت ئامانجەکەی بپیکێت و لە هەمان کاتدا پێی ناگات، ئەوەی کە بەربەستی بۆ دروست دەکات. بەرامبەری ئەم کارە ئەنجامەیات باشە ئەی ئەوانەی کە بۆن دەبینین هەندێک لە ساڵانی ڕابردوو بە تایبەت ئەوانی پۆلی دوانزان بۆ نمرەی کەم ئەهێنن لەلایەن خێزانەکان و دەوروبەریان زۆر سەرکۆنە ئەکرێن و ئەمیش دائەنیشێ ئەوە نییە کە فاریزەیەک دانێت و دووبارە سەردێڕ دەست پێ بکاتەوە بە ئامانجەکەی خۆی بگا هەوڵ بە کاتێکی باشتری باتێ لە هەمان کات یەکسەر پەنا بەنە بە ڕووداوی خۆکوژی خۆیان ئەوکشن لە هەمان کاتدا. باشە ئەمانە خێزان بە هۆکارەی داناندرێ بۆ ئەم کەسە لە دوای هەم خێزانەکەشی پەشیمانە بێتەوە کە بەرامبەری ئەم منداڵەی ئەوەی ئەنجام داوە. ئەکید دایمەن دەوروبەر بەشێکە لە ئەوەی کە ئەو تاوانە ئەنجام ئەدرێت جا چ خێزان بێت چ کۆمەڵگا بێت چ هاوڕێ بێت چ ئەوانەی بە دەوریەوە بن چونکە تاکە کەسێک ئەتوانێت بە یەک قسە ڕێڕەوی تاکێک بگۆڕێت لە باشەوە بۆ خراپ لە خراپیشەوە بۆ باش. هەندێ جار هەیە مەسەلەن ئەم کەسە وا بیرەکاتەوە ئەگەر لە شەشی ئامادەیی یان لە نمرەیەکی باش نەیەنێ یان ئەگەر دەرنەچێت هەموو ژیانی ئەفەوتێ بەڵام وا نییە. هەموو کاتێک بەبێ ئەوەش کە زانکۆ تەواو کا بەبێ ئەوەش کە نمرە بێنێت ئەتوانێت ژیانێکی دروست و جوان و ڕێک و پێک بۆ خۆی دروست کات. بەڵام کێ بتوانێت فۆرماتی مێشکی ئەم تاکە وەکو ئەوی جەنابتان بە جوانی باستان کرد، کێ بتوانێت ئەم فۆرماتە بکات، کێ بتوانێت بیرکردنەوەکانی ئەم کەسە بەو ئاراستەیە بگۆڕێ ئەوەیە. دائیمەن ئەبێ مرۆڤەکان بیر لەوە بکەنەوە. من کەسێکم لە ژیاندا ناتوانم زانکۆ تەواو بکەم، بەڵام ئەتوانم لە دەرەوە کار بکەم. دایمەن من خۆم بەراورد کەم بە تێکڕای کۆمەڵگا، چەند کەس هەیە لە من باشتر بێ و من لە چەند کەس باشترم؟ من لە چ ئاستێکم؟ مەسەلەن شێوازی کۆمەڵایەتیم، هەڵسوکەوتم. تۆ ببینە کۆمەڵە خەڵق هەیە، من ئێستا برادەرم هەیە نابینایە، بەڵام مۆزیکژەنێکی زۆر باشە. خەڵق هەیە مەسەلەن کەم ئەندامە، بەڵام کەسێکی بەتوانایە لە قسەکردنا ڕاهێنەرێکی زۆر باشە هەر حەزەکەی گوێی لێ گوێ لە قسەکانی بگری هیچ کەس بەوە نادۆڕێت کە ئاراستەی ئامانجەکانی لە شتێکەوە بگۆڕێ بۆ شتێکی تر زۆر جار لەوانەیە ئەمە مای خێر بێ کەسێک هەیە مەسەن بۆ نمونە ئەیەوێ کولی پزیشکی بێنێت بەشی پزیشکی بێنێ لە زانکۆ بەڵام ناتوانێت ئەوە بێنێ لە کۆتاییا مەسەلەن ئەچێتە کۆلیجێکی تر ئەو کۆلیجە تەواو ئەکات بڵێن بۆ نمونە کۆلیجی هونەرە یا هەر کۆلیجێکی ترە کە تەواوی ئەکات لە کۆتاییا هەسەکا ئەمە هەمووی بوو بە مای خێر و بەرەکەت بۆ ئەو و دوای ئەوەشیان یانی هیچی تیا نییە ئینسان دایمەن بۆ تازەکردنەوەی خۆت بۆ تازەکردنەوەی ژیانی خۆت پێویستە ساڵانە کۆمەڵێک ئامانجی دوور و نزیکی خۆت دەستکاری بکەیت. یانی نەگا بەوەی کە چۆن ئەڵێی تۆ مەئویس بی یان نائومێد بی لە هەموو ژیان تا کارەساتێک دروست بکەی. کەواتە کێ ئەبێت یەکەم هانگاو سەرەکیترین هەنگاو بنێت کە بۆ کەمکردنەوەی ئەم دیاردەیە لە ئێستادا ئەتوانین بڵێین دیاردەیە؟ هەتا ڕادەیەک دیاردەیە، تا ڕادەیەک بۆتە لێرە و لەوێ کۆمەڵێ شت، چونکە خەڵک گیرۆدەیە بەم شتەوە. تۆ کاتێک لە social media ئەبینی، کاتێک مەسەلەن لە نزیکی خۆت ئەبینی، ئەمە هەمووی ترس و دڵەڕاوکێ لای هەموومان دروست دەکا. کاتێک ئەبینین مەسەلەن لە شوێنێکا کوشتارە، ترسەکە بۆ منیش دێت، ئایا ئەمە ڕووبەڕووی منیش دەبێتەوە؟ کەواتە ئەمە هەمووی تەقریبەن وەک پەتایەک وایە تێکڕای کۆمەڵگای گرتۆتەوە، بەڵام بۆ بنبڕکردنی ئەمە وەکو ئەوەی کە جەنابت لە سەرەتا ویستت ئاماژەی پێ بکەی، بۆ بنبڕکردنی ئەمە، ئەمە بەرپرسیارێتیەکە لە ناو کۆمەڵگادا یەکەم بەرپرسیارێتی خێزان هەڵیەگرێ، بەڵام خێزان کێ پەروەردەی بکا؟ مەسە ئەو تاکە، دایکە، باوکە، کێ بتوانێ ئەمە بکا؟ کێ ئەم ڕۆڵە ببینێت؟ دیارە ئەم ڕۆڵەش ئەگەڕێتەوە بۆ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، کە کۆمەڵگای مەدەنی پێویستە بەرنامەیەکی هەبێ، کۆنتاکی هەبێ، بەرکەوتنی زۆری هەبێ لەگەڵ خێزانەکان، لەگەڵ تاکەکانی کۆمەڵگا. دوای ئەوە ناوەندەکانی خوێندن هەر لە باخچەی ساوایانەوە هەتا ئەگاتە زانکۆ پێویستە ئەلەم بابەتانە چڕ بکرێتەوە بۆ خوێندن، بۆ پەروەردەکردن، بۆ ئەوەی کە کەسەکە گۆش کرێ بەوەی کە کەسێک بێ لێبوردە بێ، هێمن بێ، کەسێک بێ کە بتوانێ بەرامبەرەکانی خەڵکانی تر قبوڵ کا وەک خۆیان نەک وەک خۆی. دایمەن ئەم کێشانە لەوەیا دروست دەبێت من دەمەوێ مەسەلەن یەکێک کە لە بەرامبەر من دانیشتووە وەکو من بیر بکاتەوە کە ئەمەش دایمەن کێشەیە خەڵک بە جیاوازیەکانەوە جوانە بە بیرکردنەوەکانی خۆیەوە جوانە نابێت تاکێک مەسەن کۆپی یەکێکی تر بێت ئەگەر کۆپی مەسەلەن بابەتێکیش بێت تەنها گۆشەیەکی ئەو بابەتە بە کە بە قازانجی ئەو تەواو بێت. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا ڕەئوف سابیر بەرپرسی ڕێکخراوی خێزان سپاس بۆ ئامادەبوونت مامۆستا سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. بەڵێ.